ئەم زانکۆیە بەری ڕەنجی کاری دوو ساڵی ڕابردووە کە خۆشبەختانە دوای هەوڵ و ماندووبوونێکی زۆر خەونەکانمان بوون بە ڕاستی. لای هەمووتان ئاشکرایە پێوەری پلەیەکی دیاریکردنی ئاستی پێشکەوتنی هەر کۆمەڵگایەک و ڕەگەزی سەرەکی شارستانی بریتییە لە ئاستی زانکۆکانی. لەم بوارەدا ئێمە لە گروپی کۆمپانیاکانی قەیوان بەردەوام هەوڵمان داوە بەشداری فیعلی بکەین لە پێشخستنی ئەم سێکتەرانە و باشترین کوالیتی فەراهەم بکەین بۆ هەموو لایەک. سەرەنجام لە ئاستی زانکۆ و خوێندنی باڵاش توانیمان یەکێک لە بڕاندە سەرەکییەکانی جیهان بێنینە کوردستان ئەویش زانکۆی UTM ی مالیزییە کە لە ڕیزبەندی زانکۆکانی جیهان بۆ ساڵی 2017 پلەی 228 ی وەرگرتووە و یەکێکە لە زانکۆ هەرە باشەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست. ئەوەش وا دەکات کە ئەم زانکۆیە لە داهاتوودا بەشداری جددی لە بەرزکردنەوەی ئاستی وشیاری و توێژینەوەی زانستی و سەرەنجام پێشخستنی کۆمەڵگەکەمان. سەرباری ئەوەش ئەم زانکۆیە دەبێتە ناوەندی هاتنی خوێنکارانی دەرەوەی هەرێم و ئاڵوگۆڕی کەلتووری و شارستانی. وەک خوای گەورەش فێرمان دەکات کە مرۆڤ ڕووی لە فێربوون و زانستی زیاتر بێت کە لە قورئانی پیرۆزدا دەفەرموێت، وقل رب زدنی علما. میوانانی زێدە ئازیز، لە جیهانی نوێدا وەک چۆن بزنس بووە بە زانست و تەکنەلۆجیا، خودی زانست و تەکنەلۆجیاش بووە بە بزنس. وڵاتە هەرە پێشکەوتووەکانی دنیا ئەوانەن کە زۆرترین سەرمایە لەم بوارەدا وەبەر هێناوە و وەگەڕ خستووە. لە بەرامبەریشدا پێوەری هەرە گرنگی پێشکەوتن هەر زانست و تەکنەلۆجیایە. لە ڕابردووشدا میللەتی ئێمە ئەوەی سەلماندووە کە ئەگەر ژینکەیەکی تەندروستی بۆ فەراهەم بکرێ هیچی کەمتر نییە لە میللەتانی دنیا. دواین نموونەش بەڕێز کۆچەر بیرکارە کە توانی پلەی یەکەم لەسەر ئاستی دنیا بەدەست بێنێت لە بوارەکەی خۆیدا. بەوهیوایەی ئەم زانکۆیە بێتە دەروازەیەک بۆ گواستنەوەی زانست و تەکنەلۆجیا لە دنیاوە بۆ گەنجانی وڵاتمان و دەرفەتی ئەوەیان بۆ بڕەخسێنێ کە بە شێوەیەکی زانستی لە نوێترین داهێنانەکانی دنیا ئاگادار بن و بەشداریش بن لەو داهێنان و پێشکەوتنانە و سەرەنجام بەستنەوەی خوێندنی ناوخۆ بە خوێندنی دنیا و بە ستانداردکردنی. هەر لێرەشەوە مژدەی ئەوە بە فێرخوازانی کوردستان و عێراقیش دەدەین کە گونجاوترین نرخ پەیڕەو بکەین تا زۆرترین کەس بتوانێت لەم زانکۆیە سوودمەند بێت. لە کۆتاییشدا نابێ ڕۆڵ و پشتیوانی بەڕێز جێگری سەرۆکی حکومەت کاک قوباد تاڵەبانی و برای بەڕێزم کاک دکتۆر یوسف وەزیری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی لە یاد بکەین کە لە سۆنگەی ئەو ڕاستیانەی پێشتر باسمان کرد پشتیوان و هاوکارمان بوون بۆ بە ئەنجام گەیاندنی ئەم کارە ناوازەیە.